سلام علیکم بەڕێزان ئایەتێک هەیە خوای گەورە ئەفەرموێ ئەیگێڕێتەوە ئەڵێ وجاوزنا ببنی اسرائیل البحر بەنی ئیسرائیلمان تێپەڕاند بەسەر بەحرەکەیا کاتێک بۆیانی شەق کرد فأتبعهم فرعون وجنوده فیرعەون و سەربازەکانیشی بەدوایانەوە بوون بغیا وعدوا بە مەبەستی دوژمنایەتی و دەست درێژی کردنە سەریان، حتی اذا ادرکه الغرق، هەتاوەکو ئەو کاتەی تووشی نوقم بوون بوون لە ئاوەکە، ئەوە بوو کاتێک بەنی ئیسرائیل لە ئاوەکە پەڕینەوە خوای گەورە ئاوەکەی هێنایەوە یەک و فیرعەون و سەربازەکانی نوقوم بوون، ئا ئەو کاتە، قال، فیرعەون وتی، آمنت انه لا اله الا الذی آمنت به بنو اسرائیل، ئیمانم هێنا، باوەڕم هێنا بەو خوایەی کە هیچ خوایەک نییە جگە، هیچ پەرستراوێک نییە بە حەق جگە لەو پەرستراوەی بەنو ئیسرائیل ئەیپەرستن، بەنی ئیسرائیل ئەیپەڕستن، وانا من المسلمین، وە منیش کەسێکم لە موسڵمانان. فەرموودەیەکیشمان هەیە پێغەمبەر علیە الصلوة والسلام ئەفەرموێ، ان اللە تعالی یقبل توبە العبد ما لم یغرغر، تەوبەی بەندە خوای گەورە قبوڵی ئەکا هەتا وەکو ئەکاتە غەرغەرەی کاتی گیاندان لەو کاتەی کە ئەمرێ. بەڵێ لێرە شتێک دروست ئەبێ ئیجماعێک نقل کراوە و وە خوای گەورە خۆشی لە قورئانا ئەیگێڕێتەوە بە فیرعەون لە دوای ئەم ئایەتە ئەڵێ الآن ئا ئێستا ئیمان ئەهێنی وقد عصیت قبل وكنت من المفسدین لە پێش ئەمە لە کاتێکا لە پێش ئەمە تاوانێکی زۆرت کردووە و لە خراپەکاران و ئاژاوەگێڕان بووی. جا ئەم ئایەتە وای دەرئەخا کە فیرعەون تەوبەی کردبێ لە پێش غەڕغەڕە و وە قەبوڵیش نەبووبێ، بۆیە هەندێک دێن ئەم فەرموودەیە ڕەت ئەکەنەوە ئەڵێن چونکە موخالفی ئایەتەکەیە و تەناقوزن ئەم دوانە، بەڵام ئیمامی ئالوسی لە تەفسیرەکەی خۆیدا لە زەواجرەوە نقڵێکمان بۆ ئەکا ئەڵێ جوابی ئەم گومانە ئەداتەوە یان جوابی ئەو گومانە ئەداتەوە ئایا فیرعەون کافرە یان کافر نیە چونکە ئیمانی هێناوە پێش مردنی ئەڵێ أنه على تقدير التسليم لا يضرنا ذلك في دعوى عدم إجماع الأمة على كفر فرعون ئەڵێ ئا ئەمە کە فیرعەون ئیمانی هێناوە ئەمە نابێتە زیانمان پێ ناگەیەنێ بەوەی کەوا بڵێین ئەم ئیجماعەی کە نەقڵ کراوە کە فیرعەون کافرە ئەم دوانە تێک ئەگیرێن لأننا لم نحكم بكفره لأجل إيمانه چونکە ئێمە کە فیرعەون کافرمان کردووە لەبەر تەن ئیمان هێنانەکەی کافرمان نەکردووە عند البأس فحسب بڵێن فیرعەون ئیمانی هێناوە لەو کاتەی کەوا سزاکە بەسەریا دابەزی و بۆیە ئیمانەکەی قبوڵ نییە. ئەڵێ بل لمن ضم إليه من أنه لم يؤمن بالله تعالى إيمانا صحيحا بەڵکو لەبەر ئەوە کافرمان کردووە و تەکفیر کراوە چونکە ئیمان هێنانەکەی ئیمان هێنانێکی صحیحی نەبووە بل كان تقليدا محضا بەڵکو تەقلیدیەکی تەواو تەواو بووە بە دەلیلی ئەوەی کە کاتێک ئیمان ئەهێنێ ئەڵێ إلا الذي آمنت به بنو إسرائيل باوەڕم هێنا هیچ پەرستراوێک نییە جگە لەو پەرستراوە نەبێ کەوا بەنو ئیسرائیل ئەیپەرستن. فکأنه وەکو ئەوە وابێ اعترف دان بنێ بأنه بەوەی لا يعرف الله تعالی کەوا خوای گەورەی نەناسیوە وإنما بەڵکو تەنها سمع من بنی ئیسرائیل بیستویەتی لە بەنی ئیسرائیل کەوا أن للعالم إلها فآمن بذلك الإله بیستویەتی لە بەنی ئیسرائیل کەوا وتویانە ئیلاهێک هەیە لە بۆ ئەم کەونە ئەمیش ئیمانی پیان هێناوە ئیمانی بەو خوایە هێناوە بە تەقلیدی ئەڵێ فآمن بذلك الإله باوەڕی هێناوە بەو پەرستراوە الذي سمع من بني إسرائيل کەوا لە بەنی ئیسرائیل گوێی لێ بوو و دانیان ئەنا بە بوونی ئەو ئیلاهە. ئەڵێ وهذا هو محض التقلید الذی لا یقبل ئەڵێ ئەمە تەواو تەواو تەقلیدیەکە کەوا قبوڵ نییە ئەم تەقلیدانە. ئەڵێ لا سیما من مثل فرعون الذی کان دهریا منکرا لوجود الصانع فإنه لا بد له من برهان قطعی پێویستمان بەمانە نییە ئێمە بەڵکو دێت ئەڵێ وأیضا ئەڵێ لا بد فی اسلام الدهری ونحوه بەڵکو بۆ کەسێک کەوا باوڕی بە هیچ شتێک نەبێ بە بوونی خوایش نەبێ. کەسێکی دەهری بێ یان نمونەی ئەمانە مولحیدەکان ئەڵێ ممن کان قد دان بشیء ان یقر ببطلان ذلک الشیء الذی کفر ئەڵێ بۆ ئەوەی ئیمانەکەی قبوڵ بێ کە دان ئەهێنێ بەخوا پێویستە غەیری خوا ڕەفز بکاتەوە کاتێک تو ئەڵێی تەنها خوا پەرستراوە پەرستراوی بەحەقە پێویستە غەیری خوا ڕەفز بکەیتەوە ئەگەر نا ئیمانەکەت قبوڵ نییە ئەڵێ فلو قال آمنت بالذی لا اله غیره لم یکن مسلما ئەگەر فیرعەون بیشی وتایە باوەڕم هێنا بەو خوایەی هیچ خوایەک نییە جگە لە ئەو هەر نەئەبووە موسڵمان وفرعون لم یعترف ببطلان ما کان کفر به من نفی الصانع وادعاء الالهیە ئەڵێ فیرعەون دانی بەوە نەنابوو کەوا خۆی یانی نەفی ئەوە بکات کە خۆی صانعە و یانی هەر بانگەشەی ئیلاهی ئەکرد ئیلاهیەتی ئەکرد بۆ خۆی. ئەڵێ وقوله الا الذی آمنت به بنو اسرائیل ئەلێ کە وتێتی من باوەڕم هێنا بەو پەرستراوەی کە بەنی ئیسرائیل باوەڕیان پێیەتی لا یدرا ما الذی اراد به نازانرێ فیرعەون مەبەستی پێ چییە لەمە ئەڵێ فإذا صرح فإذا صرح الأئمة بۆیە زانایان وتویانە، بأن آمنت آمنت بالذی لا اله غیره، ئەم وشەی کە وتویەتی، لا یحصل الایمان للاحتمال، ئیمان بۆ فیرعەون حاسڵ ناکا، لەبەرئەوەی ئەمە چەند شتێک ئەگرێتەوە، ئەڵێ فکذا ما قاله، ئەڵێ وعلی التنزل فالاجماع منعقد على أن الإیمان باللە تعالی مع عدم الإیمان بالرسول لا یصح، ئەڵێ ئیجماع نەقڵ بووە لەوەی کەوا هەر کەسێک ئیمانێکی تەواوەتیش، حەقیقیش، سەحیحیش بە خوا بهێنێ بەڵام ئیمان بە پێغەمبەرەکەی نەهێنێ ئیمانەکەی قەبوڵ نییە. ئەڵێ فلو سلمنا، خۆ ئەگەر ئێمە کێشەشمان نەبێ لەوەی ان فرعون آمن باللە تعالی ایمانا صحیحا، فیرعەون ئیمانێکی تەواو تەواوی هێنابێ و ڕاست بێ، فهو لم یؤمن بموسی علیه الصلوة والسلام ولا تعرض له اصلا فلم یکن ایمانه نافعا، ئەڵێ ئەگەر ئیمانی بە خوا هێنابێ و ئیمانی بە پێغەمبەر موسی نەهێنابێ ئیمانەکەی سوودی پێ ناگەیەنێ، ئەلێ الا تری ان الکافر لو قال الوفا من المرات، ئایا نابینی ئەگەر کافرێک هەزاران جاڵ بڵێ، هەزاران جار بڵێ، اشهد ان لا اله الا اللە، یان بڵێ، الا الذی آمن به المسلمون، لا یکون مؤمنا حتی یقول، نابێتە موسڵمان هەتاوەکو نەڵێ، حتی یقول وان محمدا رسول اللە، محمدیش نێردراوی خودایە و شایەتی بەمەشیا بنێ، ئەڵێ، بەڵگەمان چیە کە فیرعەون باوەڕی بە موسا نەهێناوە؟ ئەڵێ ئا ئەمەتانی خوای گەورە کاتێک باسی ساحیرەکان ئەکا ئیمانەکەیان نقڵ ئەکەن عەرض ئەکەن ئەڵێ والسحرة تعرضوا في ایمانهم للایمان بموسی علیه السلام ئەلێ ساحیرەکان کە ئیمانیان هێنا ئیمانەکەی خۆیان بە فیرعەون بە موسا و پێغەمبەرەوە علیه الصلاة والسلام عەرض کرد و کردە ڕوو. خستیانە ڕوو وتیان آمنا برب العالمین باوەڕمان هێنا بە خوای جیهانیان بە پەروەردگاری جیهانیان رب موسی و هارون پەروەر ئەو پەروەردگارەی پەروەردگاری موسی و هارون پێغەمبەرە ئەڵێ فلا یقال ان ایمان فرعون ئەڵێ ئەمان ئیمانەکەیان بە موسی و بە هارونەوە خستە ڕوو ئەڵێ کە ئیمانیان بە هارون و بە موسی هێنابێ ئەمە ئیمانەکەیان صەحیحە، ئیمانیان بە خوا هێناوە، ئیمانیان بە هاڕوون و بە موساش هێناوە و بە پێغەمبەرایەتی ئەوانیش، ئەڵێ بەڵام کاتێک فیرعەون ئیمانی هێنا، فإنه لم يتعرض للإيمان به عليه أصلا بل في ذكره بني إسرائيل ئەلێ فیرعەون کە ئیمانی هێنا باسی بەنی ئیسرائیلی کرد، باسی پێغەمبەر موسا و هاڕوونی هەر نەکرد، مع أنه الرسول العارف بالإله وما يليق به ئەڵێ لە کاتێک کە موسا پێغەمبەر یان هاڕون پێغەمبەر ئا ئەمان دیارترن لە بەنی ئیسرائیل و ئەحەقترن کەوا ئیمانی خۆتیان پێ عەڕض بکەی بۆیە ئەڵێ ئەڵێ چی؟ ئەڵێ ئەم خۆ بە گەورە زانیەی فیرعەون کە ئیمانەکەی بە بەنو ئیسرائیل عەڕض کرد وتی ئیمانم هێناوە بەو خوای بەنی ئیسرائیل باوەڕیان پێی هێناوە، ئەمە تەکەبوڕی فیرعەونی لێ ئەخوێنرێتەوە و ئەوە ئەگەیەنێ کە فیرعەون ئیمانی نەهێناوە بە موسا و بە هاڕون، چونکە ئەگەر ئیمانی بەوان بهێنابایە و ئیمانەکەی ڕاستگۆیانە بوایە هیچ کیبڕ و هیچ خۆ بە گەورە زانینێکی تیا نەبوو، ئەیوت وەکو ساحیرەکان منیش ئیمانم هێناوە بە خوای جیهانیان، بە خوای موسا و بە خوای هاڕون، بۆیە ڕوون بوویەوە کەوا ئەم فەرموودەیە، ئەم ئایەتە، هیچ تێک ناگیرێ لەگەڵ ئەو فەرموودەی کە ئەڵێ، تەوبەی بەندە قبوڵە لای خوا هەتاوەکو ئەگاتە غەڕغەڕەی کاتی مردن، چونکە فیرعەون. ئێمە قسەمان لەسەر ئەوە نەبوو کە فیرعەون لە غەرغەرەیە یان لە پێش غەرغەرەیە، نەخێر فیرعەون لە پێش غەرغەرەش بێ فیرعەون ئیمانەکەی ئیمانێکی سەحیح نەبوو، تەقلیدیەکی مەحض بوو و ئەگەر تەقلیدیەکی مەحضیش نەبێ ئیمانێکی سەحیحیشی هێنابێ بە خوا، بەڵام ئیمانی بە موسا و بە هاڕون نەهێنابوو، هەر بۆیە خوای گەوڕە فەرمووی، آلآن ئێستا ئیمان ئەهێنی وقد عصیت من قبل وکنت من المفسدین. لە کاتێکا پێشتر تاوانت کردووە و ئێستاش تاوانت کردووە و لە خراپەکاران و ئاژاوەگێڕان بووی، بۆیە ئیمانەکەی فیرعەون هەر لەسەر ئەو ئیجماعە ئەمێنێتەوە کە نەقڵ کراوە کەوا فیرعەون کافرە و الی جهنم وبئس المصیر. والسلام علیکم ورحمة اللە.